ئەم کاتتان باش بینەرانی ئازیزی تلویزیۆنی کۆمەڵە. ئازیزان لە خزمەت دەین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکە لە بەرنامەی ڕوانگە. هەروەکو ئاگادارن هەفتەی پێشوو ترامپ لە سخنرانیەکدا وردەکاریەکانی تەرحێکی بەناو سولحی لە نێوان ئیسرائیل و فەلەستیندا ئاشکرا کرد. ئەم تەرحە کە ناوی معاملەی قەرن یا گرێبەستی قەرنی لێنراوە کاردانەوەی جۆراوجۆری هەبوو. ئێمە لە تلویزیۆنی کۆمەڵە لایەنە جۆراوجۆرەکانی ئەم تەرحە و کاریگەریەکانی و هەروەها ئاسەوارەکانیمان داوەتە بەرباس و لێکۆڵینەوە. هەر بۆ ئەو مەبەستە ئەمڕۆ هاوڕێفاتحی شێخ هەڵسووراوی کۆمونیست و کارناس لەم بوارەدا داوەتمان کردەوە و لە ڕێگەی سکایپەوە تاوەکو چەند پرسیارێکی سەبارەت بە ئەم بابەتە لەگەڵ خوێنەرووو ئاراستە بکەین. لەگەڵمان بن. کاک فاتە سەرەتا بە خراتن پێڵەم و زۆر سپاس کە داوەتی ئێمەت قبول کردوێتەوە. سپاس بۆ تۆ، سلااو بۆ بینەرانی تەلەڤیزۆنی کۆمەڵە. فەرموو. زۆر سپاس. کاک فاتە سەرەتا لە ناوەڕۆکی ئەم بابەتە یا ئەو شتەکەەوە ناوێن ناوە معاملەی قەرن گرە بەست لەوەوە دەست پێەکەی ناوەڕۆکەکەی چییە؟ ئەمە پرۆژەیە، پرۆژەیەکی ترامپ و نەتەنیاهووە. بڵێ. گرێبەست نییە معاملە نییە، چونکە معاملە هەموو کە سێزانێ معاملەی ژۆکو شەر بە دوو لایە نەکرێ، تەوافق بە دوو لایە نەکرێ، لایانی دووەمێک لێرە وجودی نەبوو. ئەم دوو کەسە بانوانی دوو سەرۆکی دوو دەوڵەت کەیکیان خۆی بە زلهێزی ئەوەڵی دنیا ئازانێەوە دەڕۆژ پازەڕ لەوە پێش لە فۆرومی داووس ڕسممە ئەمە ئاعلام کرد و تێلان ئەمریکا لەبار اقتصادی و نظامی و هەموو شتێکەوە لەسەرەوەی دنیاە. ئەوە یەک ترامپە، ئەم یەکتریشان کە نەتەنیاهووە لە ڕاستی دەوڵەتێکی فاشیستی منتەقا هەیە کە لانیکەم لە 25 ساڵی رابردووە دژمنایەتی خۆی لەگەڵ هەر نەوعتاافخ و سڵحێک لەسەر مەسلەی فەلەستین باشکرا بەیان کردو. لەبەرەوە ئەمە پرۆژەیەەکە. پرۆژێ چییە؟ بەنەزەر من پرۆژەی ئەلحاقە. بەداخۆ لەوانەیە بازێک لە بینەرانی ئەمەش فەرقی بینی ئەلحاق و ئیشغاڵ یا داگیرکاری لە مەسلەی ملیا زۆر بۆیان ڕۆشن نەبێ. ئەگەر بچینە بەرەوە لە بەحسەکانە، من بەشبحاڵ خۆم هەوڵەدەم کە بڵێم ئەمە بۆچی ئەمە ئەلحاقە، یعنی پێوەلەکە لکاندن یا قوددانە. ئەمە قوددانی سەرزەمێنی فەلەستین و فەلەستینەکانە. یعنی پرۆژەیەەکە بۆ ئەوە، بەڵام ئەوە کە چۆنە چێتە بەرەوە ئەوە لە خلاری بەحسەکە حتممە نەچینە بەرەو قسەی لەیەک. زۆر باشە. کاکفاتە پێشینەی ئەم بەناو گرێبەستە ئەو معاملەی ئەو تەرحە بۆ کێ ئەگەڕێتەوە و سەرچاوەکانی لە شوەوەن؟ زۆر پرسیارێکی زۆر جالبە، چونکە ترامپ کە هاتە سەرکاروتی من نادام بەحسی دوو دەوڵەت چییە. زۆر لێم ڕۆشن نییە. ئەمە خۆی شتێکی زۆر مهم بوو، یعنی هۆشدارێک بوو بۆ هەموو ئەو کەسانە لە سکرێز ئەرزا کە دڵیان لەگەڵ خەڵکی فەلەستین لێدا، ئەوەیە کە 56 ساڵە معلومە کە دەوڵەتی فەلەستینە بێ دروست بکرێ، ئەگینا مەسلەی فەلەستین حەل نابێ. ئیسە کەسێک لەو لاوە هاتووە ڕئیسی جمهوری ئەمریکایە تازات و سەرکاڵە لە من نازانم دوو دەوڵەت دیانەچی دەگە تۆ نازانین دوو دەوڵەت دیانەچی کەوایە تۆ ڕێگە حەلێک کرد بۆ ئەم مەسلە پێشک نایە. ئەمە یەکێک لە چونکە پێشینێک ئەوەی کە تۆ باست کرد پێشینە ئەمە چییە؟ ئەگە بگەڕێنەوە بۆ تاریخی مثلەن لە ساڵ 1940ەوە یا حتا لە 1960ەوە کە شەڕی چەش ڕۆژە بوو، ئەوە خۆی پێویستی بە نووسینی کتێبێکەیە هاوەمادی. بەڵام پێشینەی نزیکی ئەگەرێتەوە بۆ هاتنە سەرکاری ترامپ و قەتان هەموو بینەران و بەرزیش دەزانن کە نەتەنیاهو بێنازە هەم کاری کرد بۆ هاتنە سەرکاری ترامپ، هەم بێنازە پێی خۆش بوو، چونکە ئیزانی کە ترامپ هاوجهەتە لەگەڵ ئەو جهەتە کە ئەو هەیەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەت لەسەر مەسئلەی فەلەستین. ئەمە بەشێکی بوو کە ترامپ وتی من نادام دوو دەوڵەت دێنشی. پێشینەی دووەمی ئەوە بوو کە ترامپ یەکلایەنە هات ڕایگەیاند کە ئورشەلیم بە شەرقی و بە غەربی ئورشەلیمەوە پایتەختی دەوڵەتی ئیسرائیلە و
نووسی و ئیمزای کرد و دوایش بەرامبەر بە کامرا گرتی و وتی من سەفارەتەکەش مە بە ئەوێ و فەلەستین و تەقریبەن بەشی زۆری دنیا ئاعترازان کرد. بله كيف فتاوي هسه برحل بس الشيك كر الحاق وداجر كار داجر كاري فلسطين فلسطين داجر كراوا هسه فرق داجر كردنو الحاق شي ما فلسطين هل خوي داجر كراوني ما اما يعني شي يعني ام ترحه ده هو شي كابو قراره اخ من خريك من مو بلام بلام اويك اورشليم بكره باي تخت اسرائيل لتر ترامب هو اما يت اشغال نيه چون كه اشغال كه هر هيا لصالي 1967 شرقي اورشليم اشغال كراوه اما ك ترامب له اما يت باي تخت اسرائيل اترم معنى الحاق يعني اللي كان دويتي بدوله اسرائيل مورد دوم اويك برزايكاني جولان ئەوش چەند مانگ لەمە بەر شش مانگ لەمە بەر بەرزایەکانی جەولان جوی خاکی ئیسرائیل نییە ئیتر لە ساڵی 1970ەوە داگیری کردووە هەتا چەند مانگ لەمە بەر ئەوە ئشغال بوو بەڵام کە ترامپ هات بۆ نووسی و نەتەنیاهوش لە پاڵدەسیا بوو نیشانی داوەتی ئیتر بلندیهای جەولان لەمەودا بەشێکە لە ئیسرائیل ئەمەیتر پێڵێن ئلحاق فەرقی ئلحاق و اشغال كان لبرسيارة كي توابو اويا اشغال لحقوقي بين الملل معناه اويا او دولتك شوينك اشغالك ايسا برزايا كان جولان بي اورشليم بي فلسطين بي عراق بي اشغال غير موظفة برعاية كردني حقوقي دان داني خلقي اولاتك اشغال كردوا مطابقي موازين بين المللي وعلامي حقوقي بشر وشوشي اما بيلان اشغال كبو بإلحاق أو دولته هيش جابي هيش كسك ناداته والله أما يمنع مثلا فرض كان روسيا دو باش لغرجستاني 12 سال لمنبر إلحاق كردو بردي بوخويت إلحاق يا مثلا كريمي إلحاق كر روسيا لأوكراين رفراندومي كي هكذا برغزار كردو إلحاق كر بوخويت يا مثلا لكردستان عراق سال 2003 بارتي ويكيتي 12 سال بو کوردستان عراق سربەخۆیی دو فاکتۆی بوو لە ئیستحی بین المللی دو فاکتۆ دو جوره فرقانەوەیە دو فاکتۆ یعنی عملا مستقلا بەڵام لە لحاظ حقوقی بین المللی و هێشتا مستقل نیە ئەم وڵاتە مستقلا پارتی و یەکێتی ساڵی 2013 دوای سقوطی سەددام بەدەستی ئەمریکا و بریتانیا بردیان ئیلحاقیان کرد بە دەوڵەتێکی ناموجود لە بەغا ئەمەی تر ئیلحاقە مازال مويا ام بحسيم الحاقو اشغالا فرق اللوايا كيتل الحاق يعني يتم مسألة خطي كي راسو شب سريعا كيسي علم فلسطين لمودوا ببي ام بروجي مشتركي ترامب و نتنياهو فلسطين يتم ملحق به دولة اسرائيل بلام دولة اسرائيل شتيكي بو برسمية تناسي كناوي دولته بلام لأصل دولة دنيا مثلا ترامپ له خوب دروسه اورشلیم هموی پایتخت اسرائیل بلان به پی ام ترحه لروزهوای لروز لبخش لروز حالاتی اورشلیم شتک دیاریه کن بنای پایتخت اسرائیل پایتخت فلسطین و میجلوت له سفارت دانی الان لم یک هفته رابردو در کوتو که ما نه هم کابرا خیالیه لوی مثلا شارک یک دروس کان نای بن اورشلیم شرقی خوناک خود یعنی اما ملحوریه که آشکرای دو دولتا که بیکو پروژه کن هیا با قدان فلسطین با خط کشان بسر مسئله فلسطین با انکار با رسمیت پیدانی کامل و نهایی به موقعیت درجه دوی خلک فلسطین و بم ترتيبه وانا يعني مسألة كحلكن يعني مسألة فلسطين جورك حلكن كخطي بسراب كيشن نقو جوابي بدنوا هرو كارا كمثلا بو مسألة كرد لتركيا أكري لإيران أكري لعراق أكري بالأخرى لعرسلاتنا والرسا دو دانا مسألة ملي هي كان مسألة فلسطين هي كان مسألة كرد مسألة ملي وقت بوجود هات جواب دانوي عبارة لدرزبوني دولتك بقي خواستي أو خلقه
یا لە ڕێگەی ڕفراندومەوە یا لە ڕێگەی مەسەن لە مۆر فلەستین و لە ڕێگەی معاهدەی ئوسلۆ. ئەم پرۆژەی ترامپ نەتەنیاهو دوای 25 ساڵ کە معاهدەی ئوسلۆ بە تیرۆری ئیسحاق رابین خودی معاهدەی ئوسلۆ تیرۆر کراوە لەلایەن حزبی لیکود کە حزبی نەتەنیاهوە و دواش لەلایەن نەتەنیاهو ئەم قەراردادە پێشێل کراوە. هەموو قەتنامەکانی سازمانی ملل لە قەتنامەی 242 هەتا ئەم ئاخرە 2030 فلان هەمووی پێشێل کراوە. ئەم مانناوەتە ئەمە نەمەعاملەیە، نە تەرحە، نە ڕێگە حەلە، ئەمە پرۆژەیەەکە بۆ ئەوەی کە کولەن ئەم مەسەلە بنێنە ژێر پێ. و ئەلبەتە من بەلامە مهمە ئەمە ڕۆشن بکەم و کە بۆچی لەم وەختە ئەم کاریانە کرد. ئەگەنا خۆ پارەکەش کۆنفرانسێکیان گر لە بەحرێن خراببوو لەوێ ئەمە پەردەبەرداری لێ بکرێت بۆ پارەکە نیان کرد. ئێستا دروست لەم وەختا کردویانە من لەو بارەوە مەلاحەزەی خۆم هەیە لە کاکفاات ئەو پرسیارە لێ ەکەم بەڵام بەر لەوەی کە ئەو پرسیارە بپرسم چەندە احتمالی بەکردەوە دەرهاتنی ئەم پرۆژەیە هەیە و ئەگەر بەکردەوە دەربێ ئێوە خۆتان گۆشەیەک لە زیانەکانیتان باس کرد بەکردەوە دەرهاتنی ئەم پرۆژەیە چ زیان و چه ئاسەوارێکی دەبێت بۆ خەڵکی فلستین و بۆ کولی خەڵکی منتەقەکە؟ باسی ئاسەوارەکانی دانم بۆ دواوە دواتر بەڵام من پێم وایە ئیمکانی نیەمە بڕێوە بچێ و ئەوەی باشە ئێستا کە من و بەڕێزت بە یەکۆ قسەکەین هەفتەیەک لە ماجراکە گوزراوە دوو کۆنفرانس گیراوە، یکە کۆنفرانسی جامعە عەرەب کە غێری چوار دەوڵەت نەبێت، چوار دەوڵەتی حاشیەی عەرەب نەبێت، باقی دەوڵەتە عەرەبیەکان وە بە تایبەت خودی دەوڵەتی فلەستین بە تەواوی ڕەدیان کردت. با ڕۆژی شەممە باسی کرد بە نظر من کافیە بۆ کە بڵێ ئەم پرۆژە ئیجرا نابێ، چونکە پرۆژە بە دوو لایەنەکرێ وەختی لایەنێک بڵێ من قەتعاً ڕەدیەکەمەوە و حتا رابطەی دیپلۆماتیکی خۆشیان دەوڵەتی خودگردانی فلەستین رابطەی دیپلۆماتیکی خۆی لە ئێوارەی سێشەممەوە لەگەڵ ئیسرائیلیش و لەگەڵ دەوڵەتی ئەمریکاش قەتع کردووە. ئەمە مانایەتە ئەمە شانسی بەرەوەچوونی نییە، چونکە خۆ وانە هەر ملهوڕێکی دنیا هەرچی مەیلی بێ بتوانێ بەڕێوە بچێ ئەم مەوردە بەرەوە ناچێ و ئەگە بەرەوە بچێت تەعاان زیانەکانی عیبارەت لەوە کە خەڵکی فلەستین ئیتر بە عینوانی شەهروەندانی ساحبی حەقی سیاسی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئیت وجودی نامێنێ. 23 ملیۆن فلەستینی وجودی هەیە بە ئاوارە و غیرە ئاوارەوە لە کەرانەی غەربی و لە غەزە و لە باقی شوێنەکانی تر. ئەم 23 ملیۆن فلەستینیە دەوڵەتیان نییە لە هیچ دەوڵەتێک تریشا بە عینوانی هاوڵاتی ساحب حەقی بەرابەر بەڕسمێت ناناسرێن لە ئیسرائیلیش تا خۆگەر بۆ عینوانە بەڕسمی بناسرێن شتێک بناوی مەسلەی فلەستین بەوجود نەها لە 70 ساڵی 72 ساڵە ئەم خەڵکە چەند ملیۆنیە کوشتارە کرێن ئاوارە کرێن و سەردەمی شوێنەکان وڵاتەکان ئشغال کراوە. الان دو ملهوری منطقی و جهانی هاتون الان اصلا خودی مسئله که به بچت لاو اسرائیل صاحبی حتی کم مقدار اگل بحر المیتیج لروج حالاتی یعنی لشرقی کرانی چی پیلن غربی رودی اردن اویش هر یعنی اسرائیل تواوی مرزی دوری فلسطین ها بده دولتی اسرائیل ده مچه دولتی که فلسطینه ده من مەبەستمەوەە مەسا ممکنە یەکێک بڵێ مەجرم حتا لە ناوانەوە دڵسۆزی خەڵکی فلەستین بڵێ ممکنە خودی فلەستینەکان بەمە ڕازی بن خۆی مە کاسە لە ئاشگەرم تر نین. منەڵەم هەر ئازادی خوازێک لەسەر ئەم کورەی ئەرزە ئەم قسە بکە منەڵێم حتا ئازادی خوازن نییە، چونکە کەسی وەکو من و تۆ کە هاوڕێ مادی ئەبێ حتا لە مەحموود عەبباس زیاتر گەرم بین پرشور بین بۆ ئەوە کە خەڵکی فلەستین بە سادەترین ابتداییترین حەق خۆیان بگەن کە دەوڵەتی فلەستین. ئەم پرۆژە پرۆژەی خەتکێشانە بەسەرەوە زەرروزیانەکانی یەکجار زۆرە
ئەگە بەکردەوە دەربێ من تسەور ناکەم بەکردەوە دەربێ ئیمکانی نییە بەڵام دیسان تەکرارەکەمەوە کە حەزەکەم وردی بکەمەوە کە بۆچی لەم وەختە ئامانە یاعلانان کرد ئەسە باچینە سەرەوە کاکفاتە چە هۆکارێک چ شتایەک باعث بۆ لەو شرایەتەدا ئەم دوو دەوڵەتە منهۆرا بێن پرۆژەیەکی ئەوە ئینکەن رابدەن و باسی لێ بکەن و ئەمانە دقیقاً بە نظری من یەکێک لەوانە ئەوەیە کە ئەمریکا و ترامپ پێی وایە من مەزورمەوە نییە بڵێم وانە بەڵام پێی وایە ئەلعان ئەبەر قودرەتی یەگانەی دنیاە و باقی ئەبەر قودرەتەکان وەکو رووسە و چین و ئەمانە چ لەبارەی اقتصادیەوە چ لەباری نظامیەوە دەرەجەیەک لەوان خوارترن ئوروپا ناتۆ هەموو ئەمانە پێی وایە ئەلان هەن لەژێر چەتری قدرەتی اقتصادی و نظامی ئەمریکا ئەمە ئدعایەکە کە ترامپ ئەیکا و بە نظرم ئدعایەکی زۆر بێپایش نییە ممکنە وابێ یعنی مەزومە تش شرایط بەرەو ئەوە چووە وە نییە کە ئەمریکا مەسەلەن فەرسکە من بڵێم هینا چی پیاڵە بەبری کاوازی نییە بە تۆری واقعی ئەمریکا قدرەتێکی ئەتوان بڵێم قدرەتی ئەوڵی دنیاە چ لە بارەی اقتصادی و بەڵام ئەمە یەکێک لە دەلایلی ئەوەیە کە ترامپ تەسمیمی گرتووە ئەڵێ ئائیسە کە لە کۆنفرانسی داووسە ئیعلامی کرد لە فۆرمی داووس فۆرمێکی اقتصادیە لەوێ وتی من دو ساڵ بە لەیسە هاتمە ئەم فۆرمە لێرە وتم خەریکین بەرەو ئەوە چین کە شعاری ئەمریکا فرست ئەوە تاحقق پێ بدەین ئەلان دوای دو ساڵ هاتوو مەڵێن تەواومان کردەوە مەسەلەن لەم دو ساڵە بەحسیەوە کراوە کە چین ممکنە بێ بە اقتصادی ئەوڵ ئەلان معلوم بووە کە ئەمریکا اقتصادی ئەوڵە و چین اقتصادی ئەوڵ نییە وە لە لەحاد نظامی و لە حاد فڵان ئەمەی ئەعلام کردن لە حالەکە کۆنفرانسی داوس کۆنفرانسیێکی اقتصادی بوو ئەو حتا ئشارەی بە کوشتنی قاسم سلەیمانی کرد دە لێرەوە منەچمە سەر عرسەی دووەمی ئەوە کە بۆچی لە مختای ئەعلامیان کرد نظر من کوشتنی قاسم سلەیمانی و کلەن مۆقعیتێکە لەلایەن جمهوری ئیسلامی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیەتی مۆقعیتێکی بە شدت لەتمە خواردو و تەزعیف شده و ڕوو لە سەر و لێژی ئەم مۆقعیتی جمهوری ئیسلامیش ترامپ و نەتەنیاهو بە مناسبیان زانی کە لە مختا هێرشە بکەن سەر مەسەلەی فەلەستین و معادلەکە بگۆڕن کلەن سوورەت مەسەلەکە بگۆڕن معادلەی لە ه ساڵی رابردووە یعنی لە ه ساڵ نازانم چنێکە بەرحاڵ لە 1960ەوە هەتا دو سێ ساڵ لەمەوبەر معادلەی محوەری ڕۆژهەڵاتی ناوەڕاست پیانەوە عراب و ئیسرائیل یعنی دەوڵەتە عربیەکان لە بەرامبەر ئیسرائیلە دو سێ ساڵەوە معادلە گۆڕاوە ئیتر دەوڵەتە عربیەکان لە مقابل ئیسرائیلە نین دەوڵەتە عربیەکان بەیزافێ ئیسرائیل بەیزافێ ئەمریکا بەرامبەر بە جمهوری ئیسلامی ئێران وێساون لە دەرەجەی بعدیشا بەرامبەر بە تورکیە ئەمال عام معادلە محوری ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە ناو ئەم دوو معادلە لەلایەك ترامپ پێی وایە و پێشی باشە کە لەم ساڵی انتخاباتە ئەمە ئیعلان بکە کە ئەمریکا بۆ بە قودرەتی ئەوڵی جەهان و لە عین حاڵە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست جمهوری ئیسلامی مەوقعیتێکی بە شدت ڕووخاوی لەبەردەمایە ئەلە مختاوان تعرضە بکەن و دەوڵەتە عربیەکان بێنە پای ئەم پرۆژەیە دەوڵەتە عربیەکان بەشێکیان چوونەتە پای ئەم پرۆژە هەروکو ئاگە ئەم پرۆژە سێ سەفری عەربی لەوێ بوون هی عمان هی ئەمارات و بەحرین لە کۆبوونەوەی تحادی عەرەبا کە ڕۆژی شەمەی رابردوو بوو جامعی عەرەب ببەخشن لەوێ مەراکشیش اضافه بوو بۆیان وتی پرۆژەیەکە خراپ نییە مطالعی بکرێومانە باقی دەوڵەتانی عەرەبی ئینکاریان کرد ڕەدیان کردەوە ئەلبەتە دوێنێ یا ئیمرۆ خەبەر بووە کە نەتەنیاهو و لەگەڵ سەرۆک وەزیرانی سودان لە ئوگاندا دیدارێکی بووە بۆ عادیکردنەوەی ڕەوابەتی بینی سودان و ئیسرائیل ئەمە فەرقی هەیە چونکە ئیسرائیل لەگەڵ قەتەریش ڕەوابەتی عادی هەیە بەڵام قەتەر لە مۆزوعا پشتیبانی لەم پرۆژە نەکردووە عەرەبستان مخالفەتێکی وای لەگەڵ ئیسرائیل نەماوە بەڵام کلەن ئەم پرۆژە تایید ناکا یا مسر 40 ساڵ لەمەوبەر معاهدەی سولحی لەگەڵ ئیسرائیل بەستووە
بەڵام لەم بوردە قاتعانە ئەم پرۆژەیە ڕەت کردوەوە. مەبەستمەوەە دەوڵەت عربەکان ئتفاقن لەم مەوردە نەکەوت نەشێن ئەم پرۆژە، چونکە بەنظر من دلیلی ئەسرەکەی وێ سازمانی ئازادی بەخشی فلەستین PLO کەستا محمود عباس لە ڕاسیایە زۆر قاتع ڕۆشن هاتن ڕادیان کردو. وەختێک من ئەڵێم قاتع ڕۆشن هاتن ڕادیان کردو، تم معناوەتە منیش حەزەکەم کەوان ڕادیان کردوەوە. شكو أوان صاحبي مسألة فلسطين الآن حماس وجهاد صاحبي مسألة فلسطين أوان هيج كارن لوي أوان هيج وقت بشون دولة فلسطين نبون حماس وجهاد إسلامي لقل جمهور إسلامي بشون حكومتي إسلامي فلسطين هن نك دولة فلسطين لبرو أوان حسابي أن لسل ناكري بلام سازماني أزادي بخشي فلسطين كبسو بيانس بسو حو صال بل ليسا قراردادی ئۆسلۆی لەگەڵ ئیسرائیل ئیمزا کردووە و ئەو قراردادە قراردادێکی زۆر جددی بوو، هەموو ئازادی خوازان و کۆمونیستەکان لە دنیا پشتیوانیان لێکرد، وتیان باوجودەوە پرۆژەیەکی بەرحاڵ معلومە لە بینی جەرایاناتی بورژواییە ئەم پرۆژە بەسراوە، بەڵام چونکە مەسەلەی فەلەستین حەلەکە تایید دەکەین، مەسەلە ئێمەش تاییدمان کرد، ئێوەش تاییدتان کرد، بەڵام ئەمە کەیامە 26 ساڵ بە لەیسە، 26 ساڵ بە لەیسە وەختێک ئەم قەراردادی ئۆسلۆ دوای 3 ساڵ مذاکرە لە ئۆسلۆ بینی محمود عباس و ئیسحاق رابین و شیمۆن پرێز بووە، وەختێک ئەمە بوو بە قەرارداد و لە چەمەنی کاخی سپی واشنگتن لەوێ باسکرا، ئیسحاق رابین دەستی بر دەستی یاسر عەرەفاتی گرت. ئەمە معناوەیە ئەم دوو جەریانە بەیەکو سولحیان کردویت. دی وەختێک سولحەکەن معلومە کەسانی وەکو منە تۆش پێخۆشە کە ئەمە سولحێ بکرێ و ئەم مەسەلە دروست بوێ بە قەراردادێک بۆ پێکهاتنی دەوڵەتی فلەستین و قرار بوو لە خلالی 6-5 ساڵە تەبدیل بێ بە دەوڵەتی فلەستین. دوو شت ما بووە کەوتیان ئەم دوو شتە دانێن بۆ مذاکرە. یەکێک سەرنوشتی اورشلیم چی بەسەر بێت، چۆن بەشیکەن اورشلیمی شەرقی و غەربی، یەکێکش مەسەلەی ئاوارەگانی فەلەستینی، ملیۆنها ئاواری فەلەستینی لە لوبنان و لە کویت و لە کوێ ئەمانە هەن، ئەمانە چۆن بگەڕێنەوە نەگەڕێنەوە چی بکەن چۆن نەکەن. وتیان ئەم دوو مەسەلە دانین بۆ مذاکرە و توافق بینی ئیسرائیل و حکومەتی ئیسرائیل و سازمانی ئازادی بەخشی فلەستین لە باقی شتەکانی تررا توافقیان کردو ئیمزایان کرد. ئەمە واقعەیەکی مهم بوو، هەر بۆ بۆنەوە ساڵی دوایە کۆمیتەی سولحی نۆبل لە نۆروێژ جایزەی نۆبلی داد بەو سێ کەسە بە یاسر عەرەفات و ئیسحاق رابین و شیمۆن پرێس. مهم بوو، ڕووداوێکی مهمی دنیایی بوو. ساڵی دوایە یعنی ساڵی 95، ئەمە ساڵی 93 بوو ئەم قەراردادە، ساڵی 94 جایزە سولحیان پێدان، ساڵی 95 ئیسحاق رابین ترۆر کرا بە وەسیلەی نژاد پەرستانی بە وەسیلەی حزبی لیکود کە حزبێکی فاشیستی نژاد پەرستی ئیسرائیلیە، و لە دوای ئەوە ئیتی نەتەنیاهو دوایە شارۆن و دوای ئەمانە هەمویان دوژمنایەتیان کرد لەگەڵ هەر نەوع ئێهود باراکش، لەگەڵ هەر نەوع مذاکرەیەک بۆ سولح. ئەمەلەن نەتەنها ئیسحاق رابین ترۆر کرا، قەراردادی ئۆسلۆش ترۆر کرا. بەڵام ئەمەی کە لەم دوو ساڵات ترامپ کردوێتی لەوەش واوەترە، یعنی ئورشلەمی تەحویلی دەوڵەتی ئیسرائیل داوە بە شەرق و بە غەربیەوە. بلەندی های جەولان خۆ ئیرسی باوکی ترامپ نییە و بیدا بە نەتەنیاهو. زۆر سەیرە دنیای ئەمرۆ، ئەمە چ وڵە چ دنیایە کە ئێستا ئاوا کرێ چۆنەکراخە ئەمە. بەڵام ئیتە ئەو ئەیکا، چونکە منتیقی قلدری، منتیقی ئەبەر قدرەتی گەورەی سەرمایەداری ئەمڕۆی جەهان ئەوەیە، ئەڵێ من هەرچی مەیلم بێ ئەیکەم بە زەرەری هەر کەسەیە با بە زەرەری بێ. ئەم پرۆژەیشە بە شدەت بە زەرەری ئەوڵم بە زەرەری خەڵکی فەلەستینە بەر لە هەموو کەسێ، دوای بە زەرەری کولی منتەقەی خاوەرمیانە، چون ئەم تەخاسم و تەنشە کە بینی دەوڵەتانی عەرەب و ئیسرائیل و ئەمریکا لەگەڵ ڕژیمی جمهوری ئیسلامی هەیە، ئەمە زیادەکا. جمهوری ئیسلامیش عەقبنشینی ناکا لە عێراق، لە لوبنان، لە یەمن، لە سووریە، هەرچی پێی بکرێ ئیکا، هەرچی سەربازگیری بۆ بکرێ لەسەر مەسلەی فەلەستین و لەسەر مەسلەی ئەوە کە گوایە ئەوان تەرەفداری مەسلەی فەلەستینن ئەیکا،
لە ئەفغانستان و لە پاکستان و خەڵک نە ئەیبا لەم لاولۆرا ئەیاندا بە کوشت لە خۆشیان ئەڵبەتە لە عان لەم ڕۆژانە ژەنراڵیان کوژە. بەڵام شەڕی خاوەرمیانە لە تەرەف جمهوری ئیسلامی و پەراستێنە. ئەلبەتە من لەم قسمەتە پێم وانە جمهوری ئیسلامی پێشرەفتێ بکە. بەڵام مەبەستمەوەیە کە ئەم پرۆژەی معاملەی قنا پرۆژەی ترامپ و نەتەنیاهوە مطلەخەن فلەستینی لە مقابل نەشەریک بوون لە تەرحیان نەشەریکن لە ئیجرایە وە قەتعەن موافق نابێ. بەڵام تا ئەو جێگە بەوان مەربوتە ئەوان ئەیانەوێ ئەم کارە ملهوڕانەیانە بکەن کە بەحسم کرد. کاکفاتە باشە لە ناو قسەکاندا شارەیە کرد بە بزوتنەوەکی بە جنبش فلەستین کرد لەوانە سازمانی فەتح و جەهادی ئیسلامی و حەماسیش. ئێستا لە حەماس و جەهادی ئیسلامی کە زۆر ڕۆنە دیارە چکارن، بەڵام فەتحیش یا بڵین ساف ئەوی زۆر کارنامەیەکی ئەویش کارنامەیەکی زۆر ڕوونی نییە. بە دوای ئەوەدا ئەم بزوتنەی فلەستین ساف یا بڵین فەتح ئەویش تووشی گەندەڵی هاتۆ سوزان فەساد و هەموو ئەوانەی تر ڕۆژ بە ڕۆژ زیاتر لێ هینە لێی دەرەکەوێ. حتمما وایە، بەڵام مەسلەی ملی زۆر ڕبتی بە فەساد و ئەمانە نییە. یعنی مەسەڵەن فەرستکەن تقریبان 22 ساڵ بەر لە ئێستا تیموری شەرقی لەو پەڕی ئاسیا و ئۆقیانوسیە بلەخە جەزیرەیەک بوو، ساڵها لەژێر استعماری پرتەخاڵە بوو. دوایی کە پرتەخاڵە و منتەقەیە چۆڵ کرد، دەوڵەتی ئەندونزی دەستی بەسراگرت، دەوڵەتی ژەنراڵەکانی ئەندونزی کە ئیتر مەشهورن بەوە کە چەندە کوشتاریان کرد لە خەڵکی ئەندونزی دوای سوکارنەوە. ئەمانە دەستیانگە بەسەر تیموری شەرقیا. بەڵام لە 1998 بحرانێکی اقتصادی جەهانی هات، دای لە شەرقی ئاسیا ئەندونزیشی گرتەوە، ڕژیمی ژەنراڵەکان ڕووخا. بە بۆنەی ڕوخانی ڕژیمی ژەنراڵەکان و ئەوانەی کە تەرەفداری ئیستیقلالی تیموری شەرقی بوون فرسەتیان بەدەست هێنا، یعنی ئەوزاعێکی مناسبیان بەدەست هێنا، داوایان کرد لە سازمانی میلەر کە لەوێ ڕفراندۆم بکرێ. ڕفراندۆم کرا، ڕێیاندا بە ئیستیقلال تیموری شەرقی مستەقل بووە لەژێر چاوەدێری سازمانی میلەلا. ئایا ئەو سازمانە کە تیموری شەرقی مستەقل کردوتۆ چەنە فاسدە؟ فاسد نیە، من نازانم، بەڵام مەسلەی تیموری شەرقی حەل بوویتر. یا مەسلەی ئیرلەند لە هەر لە ساڵی 1998 لە سولحەکە بینی دەوڵەتی بریتانیا و ئەو سازمانە کە لە ئیرلەندا نفوذی هەیە بەخە سولحەک باخرا بوو. مەبەستم وێ مەسلەی ملی ڕبتی نییە بەوە کە ئەو سازمانە کە ئیگرێ بەدەسوت چەند نەفاسدە. ڕبتی هەیە بەوە کە مەسەلەکە ئایا حەل بێت لە بە شێوەیەکی سیاسی. مەسلەی کوردیش وایە، ئەگە مەسلەی کورد لە کوردستانی عێراق بە نظری من ئەو ڕفراندۆمە کە لە 25 سپتامبری 2017 کرا ئەوە ڕێگە حەلی سیاسی مەسلەی کورد بوو لە کوردستانی عێراق. من وختێڵم لە کوردستانی عێراق مەزم وە ئەمەی کاری بە تورکیە و ئێران و سووریە نییە، لە کوردستانی عێراق ئەمە ڕێگە حەل بوو. بەڵام ئەم ڕێگە حەلە بە هجوومی ئەرتشی عێراق و سپای قودس و چراغسەبزی ئەمریکا و ئەمانە ئەمە پێشێل کرا. ئەم ڕفراندۆمە پێشێل کرا لە 16 ئۆکتۆبرا و لە 16 ئۆکتۆبرا مەسەلەن کەرکووک دووبارە ملحق کراوەتەوە بە ژێردەسەڵاتی عێراق. هەموو ئەمانە مانایەوەە مەسەلەن فەرستکەین پارتی و یەکێتی وەزیەتیان بۆ خەڵکی کوردستان هەرچی بێ، گەندەڵی لە کوردستانی عێراق هەرچی بێ، بەڵام شتێک هەیە بە ناوی مەسەلەی ملی کورد لە کوردستانی عێراق کە لە زمانی شێ مەحموی بەرزنجی و دوای مەلا مستەفا و ئیدامەی بۆ تا ئەمڕۆژ هەیە. ڕێگە حەلەکەی ڕفراندۆمە لە فلەستینشان ڕێگە حەلەکەی قەرەدادی ئۆسلۆ و تەشکیلی دەوڵەتێکی فلەستینیە. ئەمە کە سازمانی ئازادی بەخشی فلەستین لە ناو خۆیان چی وەزعێتێکی هەیە کە خەتەن هەروەکو تۆڵی وایە، بەڵام ئەمە ڕبتی نییە بە حەقی خەڵکی فلەستین بۆ ئەوەی کە دارای دەوڵەت بن. ئەگەر بوون بە دارای دەوڵەت
هەر بەبوونەوە کە دەوڵەتێکی فلەستین تەشکیل لە بێ و شاروەندانی ئەمجارە معلومە بێ لەگەڵ کێ تەرەفن، ئیمکانی ئەوە فەراهەمە بێ کە یەخی و دەوڵەت شە بگرن بڵێن ئەم فەسادە تاکەی، ئەم وەزیێتە تاکەی. خە شاروەندی یعنی هاوڵاتی فلەستینی جێگەیەک پەیاکە کە بتوانێت دیفاع بکات لە حەق خۆی، ئێستا ئەو جێگەی نییە. سە مەجبورە هەموو ڕۆژێ بەرد فڕەبدا بە دارلاسیق بەرد فڕەبدا بۆ نیروی مسلحی ئیسرائیل کە بە تانک و تۆپ و گازێش کارۆ دێنە سەریان. ئەمە چ وەزێ تەکەێتتر؟ ئەمەیە پێڵێن مەسلەی ملی مەسلەیەکی خنبار و ١٧ ساڵە ئاوایە لە کوردستانی عێراقشاوایە، بێڵم لە کوردستانی عێراقا چکە واخان مەسلەی ملی کورد بە نظر من لەم چوار وڵاتە فەرقیان هەیە بەیەکەوە، بەڵام مەسلەی فلەستین یەک مەسلەیە. کاکفات باشە، چەندە ئینسان امیدوار بێت، چەندە هیوا هەیە بۆی کە ئەم خواستانە جا خواستی سقلال، خواستی ڕزگاری خەڵکی فلەستین، پێشڕەوی بزووتنی فلەستین ینە محقق بێ یا پێشڕەویەکانی زۆرتر ببێت. من پێم وایە هیوا بە مانای ئەوەیە کە خەڵکانێک کار بکەن بۆ شتێک. ئەگنا خۆ معلومە وەکو سەمپاتیەک، وەکو هاودەردیەک یا هاو ئیحساسیەکی ئینسانی و سیاسی و انخلابی، منیش و تۆش هاوڕێ مەهدی و هەموو کەسانەی احتمالن کە گوێیان لەم بەرنامە هەیە، ئومێدمان هەیە کە برەخە مەسلەی فلەستین هەرچی زووتر حەل بێ. لانی کەم من ٣٠ ساڵە هەرچی زار نەزەرم کردو لەبارەی مەسلەی فلەستینە، وتمە ئەم مەسلە بێ هەرچی زووتر حەل بێ. بەڵام هەروەکو چۆن ئومێدمان بوو کە جمهوری ئیسلامی هەرچی زووتر بڕوخێ، بەڵام ٤١ ساڵە خۆیدا سەپاندووە بەسەرە و خەڵکە، بە تەنیا ئومێد مەسلەکە حەل نابێ. من پێم وایە ئەلان هەرچی بەخۆی بڵێ کۆمونیست، هەرچی بەخۆی بڵێ ئازادی خواز لە سەر تاسەری دنیا، ئەبێ دیفاع بکە لەوە کە خەڵکی فلەستین حەقیان هەیە دەوڵەتێکیان ببێ کە ئەو دەوڵەتە لە لحاظ حقوقی ستانداردی بینمللیۆ دەوڵەت بێ، نەک شتێک بێ ناوی دەوڵەت بێ بەڵام هیچ اختیاراتێکی نەبێ. لەبەرەوە ئەم دەوڵەتە ئیتر چۆن لەگەڵ دەوڵەتی ئیسرائیل رابطەی خۆیان تەنزیمەکەن، ئەوە جێگەی مذاکرەیە. ئەگنا خودی دەوڵەتی فلەستین جێ هیچ مذاکرەیەک نییە. لەبەرەوە بە نظری من تێکۆشانی ئازادی خوازان لە خودی خوازی خۆی بێڵێ بریاس سازمانێک یا جەرەیانێکی رادیکالتر لە سازمانی ئازادی بەخشی فلەستین لەوێ ساحبی قودرەت و نفوذ بایە. بەڵام ئەلان دوو جەرەیان هەیە لە فلەستینە، یەکێ جەرەیانی سازمانی ئازادی بەخشی فلەستین، جەرەیانی ملی فلەستین، یەکێک جەرەیانی ئیسلامی کە دوو بەشن حەماس و جەهادن. بە نظر من جەرانی ئیسلامی حەماس و جەهاد حتا ناچمە سەر تاریخچەکان، چونکە ئەو نە تاریخچەکان ئاشکرا لە عەلەیهی خەڵکە زۆر احتیاجی نییە بۆ ئینسان باسی بکە. معلومە سازمانی جەهاد خودی ئیسرائیل دروستی کردو بۆ دژایەتی لەگەڵ سازمانی ئازادی بەخشی فلەستین، یا جەهادی ئیسلامی جیرەخۆری جمهوری ئیسلامی ئەگنا ساحب نفوذنی نەمانە لەوێ. ئەمانە چەندین ساڵە ٢ ملیۆن خەڵکی غەزیان بە برسیەتی و بێئاوی و بێبەرقی راگرتووە، هەر تەحریکانەکەن کە ئیسرائیل مەرگ بە ئیسرائیل، مەرگ بە ئیسرائیل، و موشک فرۆدەن. لە حەڵەکە سازمانی ئازادی بەخشی فلەستین خەریکە مەسەلەکە حەلەکە. لەبەرەوە من وازانم ئەبێ ئومێدەوار بین کە ئەم جۆرە کە من دیم، چونکە سێشەممە کە ئەم شتە ڕاگەیاندرا، من وەکو خۆم وەکو فعالێکی کۆمونیزم وەکو تۆ باست کرد لەسەر پێیجی فەیسبووکیەکەی خۆم نەزەری خۆم نووسیوە، بەڵام وەختێک مەحموود عەباس لە جامعە عەرەبە ئاوا ڕۆشن باسی ئەمێ کرد کە ئەمە یعنی بە وردی توولانی ڕۆشنی کردەوە کە ئەم پرۆژە چەندە نامەربووتە و دژایەتیە لەگەڵ سادەترین حەق خەڵکی فلەستین. ئەمجارە من خۆشحاڵ بووم بۆ کە مەسەلەن فرسکەن ئەگە مەحموود عەباس بیوتە ئێمە مخالفی ئەم تەرحین، بەڵام هەر حاضرین لەگەڵیان مذاکرە بکەین بزانین چۆنە بێ،
ئیتر وختە بوو بە معاملە منە وختە منیشدەم بۆ دەمە ئەمە فلستینەکانی چوونەتە پای چانە لێدان بە خۆلی فارسی لەسەر ئەم مەسەلە. بەڵام ئەلان معلومە کە سازمانی ئازادی بەخشی فلستین مطلقاً ڕەدیکات و ئەوە کە ڕەدیکات و کۆمەکەکە بەوە کە حەماس و جەهات دار لە دەستیان داکەوێ. ئەگناگە سازمانی ئازادی بەخشی فلستین ڕەد نکاتەوە، وختە ئەوان بەعنوانی وی کە ئەمە ئەمریکایە، ئەمە ئیسرائیلە، ئەمە فلانە، ئێمە ئیسلامین. دووبارە جەماعاتێکی تر لە جەوانانی غەزە و فلەستین و خەڵکی تر و ئەمانە ئەکێشن بە شەڕێکی بەکارنەهاتووی ئیسلامی و فرەدانی بازە باڵۆنێکی ئاتشزا و بازە موشکێک بۆ ئیسرائیل و هیچ فایدەیەکی نییە، غیرە زۆرەوەی حەقانیتەدا بە دەوڵەتی نەتەنیاهو. بەڵام سازمانی ئازادی بەخشی فلەستین بژگلەوە کامیر ڕەدۆ کرد، شتێکی تریشی بەیان کردوتی ئێمە قەراردادی ئۆسلۆ بۆمان مەبنایە گەرچی دەوڵەتی ئیسرائیل ئەم قەراردادەی ناوەتە ژێر پێ. ئەمە یەک. دوو هەمەوەی وتی ئێمە لە ساڵی 1988ەوە مەسلەی ڕێگەی چەکدارانە بۆ پێکهێنانی دەوڵەتی فلەستینمان ناوەتە لاوە بە شێوەی سیاسی کارەکەین. بەنظەرمە ئەم دوانە هەردووکی ئەلعان لە مەرحەلا بۆ دژایەتی لەگەڵ پرۆژەی ترامپ و نەتەنیاهو ئیقدام سیاسەتی دروستن. لەبەرەوە من لەگەڵەوە کە وەکتۆش باست کرد ئەزانم سازمانی ئازادی بەخشی فلەستین ئەمە ئەو 1001 ئیرادی هەیە، بەڵام بۆ حەلی مەسەلەی فلەستین پێم وایە ئەلعان مەوزعیکی سیاسەتێکی دروستیان گرتۆتە بەر و هەرەمە بوو بە باعسیەوە کە جامعی عەرەبیش تقریبان محکەم چۆتە پشتەوە یا مسر مەسەلەن. مسرە کە 40 ساڵ لەگەڵ ئیسرائیل سلحی کردووە محکەم چۆتە پشتەوە کە ئەمە قبولی ناکەن. دلیلی ئەوەی کە قبولی ناکەنەوەیە کە ئەوانش ئەوێ کە ترامپ حسابیان بۆ بکە و ناکرێ ترامپ لەگەڵ نەتەنیاهو لە پاڵ دەسی کۆ دانیشن و ڕوو بە دنیا هەموو شتێکی عام کن کە بە مەیلی خۆیانە، بەڵام هیچ حسابێ بۆ میسر نەکەن، بۆ عەرەبستان نەکەن ناکرێم. یعنی ئەوان حتا لە مەشا ئەوان ملهوڕەیەکی بێحسابیان کردووە بە نەزەری من. دروستە میسر و عەرەبستان و ئەمانە عان لەگەڵ ئیسرائیل و ئەمریکا بەرامبەر بە ڕژیمی ئیسلامی لە یەک سەف ئارایی منتەخەیە قەراریان گرتووە، بەڵام لەم مەوردا بە نەزەری من تەمکین ناکەن بەم پرۆژە مشتەرەکەی ترامپ و نەتەنیاهو. یا لە ئاخر من وای ئەبینم هیوادارم تەمکین نەکەن، چونکە من ئەگەر لە ئیسرائیل بۆیم لە فلەستینا بۆیم حتمما ئەلعامی چوومە شوێنێک تەلەڤیزیۆنێک فلانێک هەرمود نەکەن تەمکین بکەن بەم پرۆژەی ترامپ و نەتەنیاهو. ئەمە زۆر خەتەرناکە، زۆر بێمانایە، زۆر ملهوڕەیەکی سەیرە. چۆنە کرێنسان بەمە ڕازی بێ؟ بەڵام من مەسەلەمەوە نیە من لە فلەستینا بم یا لە سوێدا بم یا لە ئێرانا بم یا لە ئەمریکا بم، لە هەر کوێیەکی دنیا ئینسانێک ئەگەر تەرەفداری لە حەلی مەسەلەی فلەستین بکە ئەبێ لە سەتاسەد مخالفت بکە لەگەڵ ئەم پرۆژەی ترامپ و نەتەنیاهو. کاک فاتە، وەکو ئاخرین پرسیار، ئێستا ڕۆژهەڵاتی ناوەڕاست خاوەرمیانە لە عێراقەوە، لە لوبنان و لە ئێران، وانە ئەترازاتێکی بەرین لە ئارادا، هی لوبنان و عێراق هێشتا هەر گەرم و گۆڕە. ئەمانە چ تاثیراتێکی هەیە لەسەر بزوتنەوەی فلەستین، لەسەر بە حاشیەی کردنی ئەم پرۆژەیە؟ بە نەزەر من ئەگەر بزوتنەوەی خەڵکی ئێران و عێراق و لوبنان سەرکەوێ و یەکێک لە سەرکەوتنەکانی شێوەیە کە ڕژیمی جمهوری ئیسلامی بروخێ یا مەوقعیتێکی وا پەیا بکە کە تاثیراتی لەسەر مەسەلەی فلەستین کەمەوە ببێ، ئەمە بە قازانجی خەڵکی فلەستینە. یعنی ڕزگاربوونی خەڵکی ئێران بەدەست کابوسی جمهوری ئیسلامی و بۆ خەڵکی فلەستین، بۆ کولی ڕۆژهەڵاتی ناوەڕاست، حتا بۆ کولی دنیا بە نەزەری من شتێکی زۆر مثبتە. یعنی دنیا بەدەست کابوسێکی لە ارتباط لەگەڵ مەسلەی فلەستینا 40 ساڵە ڕژیمی جمهوری ئیسلامی فقط بەهرەبەرداری کردووە لە مەسلەی فلەستین، بە تروریزمی ئیسلامی خۆی گسترش پێدا، بەهرەبەرداری
دولت عربی کان زور بهره برداریان کردو له فلسطین له مسله فلسطین له قربه سری خلک فلسطین بلام جمهوری اسلامیش عینن وک اوان وشاد خرابتر لوان بهره برداری کردو له بروا مبارزه خلک عراق و لبنان ک با اشکرا علن مخالفی اوان ک جمهوری اسلامی او دستاندازی ک بو ولاته بو جوامعی او وسرنوشتي خلک او فوق العاده مثبته طبعا بو فلسطيني سر مثبت بلام لو مهم ترويه ك مبارزاتي خلق ايران وخلق العراق وخلق لبنان بيبو باسي جمهوري اسلامي حذف بالمعادلاتي خاور ميان المعادلاتي جهان والدنيا بنظر من التحولي كي فوق العدم مهمه ك وقت نظام جهادي اسلامي وحماس شيان بسرده بلام خلق فلسطين حتما نفسي كي راح تكش بله کاک فاتح يعني جان زۆر سپاس باشتر بێ بۆ ئەوان بڵێ کاک فاتح جان پرسیارێکم نەماوە زۆر سپاس ئەگەر بۆ خۆت لە ئاخردا شتێکت هەیە بۆ ئیزافەکردنەوە لە خزمەتت من دوبارە تاکید بکەمەوە لەسەرەوە کە مهم نییە من یا هاوڕێمادی یا هەر کەسێکی تر خۆی لە فلەستینە ژیانەکە یا لە دەرەوەیە ئەگە ئینسانێک لەو پەڕی کورەی ئەرزە احساسی بو خلقی ستم دیده فلسطین لخودی خلقی فلسطین کم تر بی من او با اشکال زانم من الام اگر وایا حتی اگر محمود عباسش راضی بی بم مسئله اما بی هوار کن بلین نا اما ناروایی که یک جار مهمه لدرجه 72 سال ظلم و کشتار و اشغال الان بیانوه خەڵکی فلەستین مەلحەق بکەن بیانەوێ هەتا 50 میلیارد دۆلارێک ئەمە چونکە لە بەحسەکانمانە نەهادی شاری پێکوێ 50 میلیارد دۆلار بەحس هەیە لە پرۆژا وڵێنم 50 میلیارد دۆلار لە کێوە دێ سەرمایەی وڵاتانی عەرەبیە کە سەرمایەکی زۆری نەفتیان هەیە ئەیانە بیخەنە گەڕ وەکو سەرمایە ئەیانەوێ لە فەقر و فەلاکەت و بێکاری کۆمەڵانی وەسیعی خەڵکی فلەستین استفادە بکەن بۆەوە کە لە حاڵەتێکی کۆیلەتی کرێکاریە استثماریان بکەن وەختە هەر کرێکارێک بۆ بچێتە مەحەلی کارەکەی لە 4 جگا بازدیدی بەدەنی بکەن وەختە ئەگەڕێتەوە لە 5 جگا بازدیدی بەدەنی بکەن حتا ئەو 50 میلیارد دۆلاریش بۆ ئەوەسە کە سوودێکی فراوان بە قیمەتی بێحقووقی کرێکاری فلەستینی بەدەست بێن سەر تاپای ئەم پرۆژەی ترامپ و نەتەنیاوە زیدی خەڵکیە زیدی کرێکاریە زیدی ئیبتیداییترین حەقی خەڵکی فلەستینە و بڕوای من هەموو کەسێکی ئازادی خواز و بەتایبەت کۆمونیست و ئینقلابی ئەبێ دڵی لەگەڵ دڵی خەڵکی فلەستینە لێبدا لە عەلەیهی ئەم لە بەرامبەر ئەم پرۆژە و تەلاش بکا هەر کەس بەش بە حاڵی خۆی و بە پێی توانای خۆی تەلاش بکا بۆ ئەوە کە ئەم پروژه کس خواه و به نظر من شکس خواه زور سپاس سپاس بود مهدی بو هم برنامه و بو برنامه لم قبیله که همیشه زحمت یکیشی خبول زور سپاس کار فرقه جان بینرانی عزیزی تلویزیونی کومالا اوی بینی تن باس یک بوله سر معامله قرم به بشتاری هاور فاتحی شیخ هل سورای کومونیست و کارناس لو بارده هیوادارم کە جگای سەر ئیستانبول بێت و زۆر سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون تاوەکو بێگەشتنەوەیەکی دیکە هەر شاد و سەرکەوتوو بن ماڵ ئاوە